بەڵێ، سڵاوتان لێبێ، ئەم کاتتان باش. دیارە لە بەرامبەر دواکەوتنی مووچەی مانگی نیسان لەلایەن حکوومەتی هەرێمەوە، فەرمانبەرانی دەستەبەری کۆمەڵاتی لە شاری سلێمانی دەستیان کرد بە بایکۆتکردن. کەمێک بەر لە ئێستا فەرمانبەران ڕایانگەیاند ئەوان کار ناکەن تاوەکو مووچەی مانگی نیسان وەرنەگرن و ئەوان وەکو یەکەم فەرمانگە لە شاری سلێمانی لە بەرامبەر دواکەوتنی مووچەی مانگی نیسان بایکۆتیان ڕاگەیاندووە. لەسەر لە بەیانی ئەمڕۆوە کاروباری هاوڵاتیانیان لە فەرمانگەکە وەستاندووە و ئامادە نین کاروبارەکان ڕایی بکەن. دیارە مووچەی مانگی نیسان تاوەکو ئێستا دەنگی نییەوە، دیار نییە کەی دابەشەکرێت و لە ئێستاشدا فەرمانگەکە بە تەواوەتی بایکۆتی کارەکانیان کردووە و دەڵێن کاروباری هاوڵاتیان ڕایی ناکەین. گرفتیش بۆ هاوڵاتیان دروست بووە لە بەرامبەر ئەوەی کە ئیش و کاریان هەیە، بەڵام ئیش و کارەکانیان بۆ ڕایی ناکرێت. ئێستا دەبینن لێرە. قوربان سڵاو لێبێ، باشی؟ سپاس دەکەم. جەنابت وەکو سەردانیکەر هاتووی وایە؟ ئیشەکانیان بۆ نەکردیت؟ نەوەڵا. چی ئەڵێن؟ وەڵا ئەڵێ بایکۆت دەکەن، ئیش ناکەن. پێم وابێ هەر یەکە و لە شوێنێکیشەوە هاتوون. من لە چەمچەماڵەوە هاتووم. لە چەمچەماڵەوە هاتووی، ئەگەر ئەمڕۆ مامەڵەکەت نەکرێت ئەبێ ئەمیسان بگەڕێیتەوە ڕۆژێکی تر. ئەگەر ڕۆژ تر بێمەوە. لەسەر کێشەی ئەوان، ئەوان ئەڵێن ئێمە مووچەمان وەرنەگرتووە بۆیە کار ناکەین، تۆ تا چەند ماف بەوان ئەدەیت؟ وەڵڵاهی ئەوە دوو مانگ مووچەی دوو مانگیان وەرنەگرت، ئیتر لەوە زیاتر چی؟ ئەوان ئێستا دەڵێن دیسانەوە مانگی نیسان مووچەمان وەرنەگرتووە. هەر ئەیان دەنێ خۆ قابلە حکومەت پارەی وان ناخوا، دایم هاتووینە پارە تەسلیم ئەکەین. یانی هاتووی پارە تەسلیم کەی و لێت وەرناگرن؟ بەڵێ. کۆمپانیاتان هەیە یان هی خۆتە؟ نە کارگەیە، کارگەیە. دەستت خۆش بێت. سپاس دەکەم. خاتوون سڵاو لێبێ، باشی؟ ئەم کاتەوە باش. سپاس دەکەم، مەمنونم. تەواو ئێوە ئیش ناکەن؟ ئیش و کارەکانتان ڕاگرتووە، ئیش ناکەن، تا کەی ئیش ناکەن؟ وەڵایی نازانم، چاوەڕێی قسەی مدیرن. منیش مۆزەفێکم وەک ئەو خەڵک ئەو جەماعەتێکە، یعنی تا ئێستا قەرارێکی وازحیان نەیاوە ئایا دەوامە ئایا بایکۆتە. خۆی ئەگەر بایکۆت کەی سەرتاسەری دەرگای دایرەیەک داخیت، عەزابی ئەو هەموو مڕاجعەش نایی بیت و خۆشت نایتە دایرەکەت وایە. بەس ئەبوو جوابێک بدرێتەوە بەو خەڵکە، ئایا دەوامەکەیت، ئایا ئیشی ئەو خەڵکە ئەکەیت. ڕاستە منیش فەرمانبەرێکی حکومیم، ڕاتبم نییە، بەس خۆ ئەو هەموو مڕاجعەی دێشتە ئێرە زەمبی نییە، ئیشێکی هەیەتە لای من وەنیە. ئەبێ من مدیرم پێم بڵێ دەوام ئەکەی سەرسەر و سەرچاوم، دەوام ناکەی درگای دایرەکە دابخە. لەبەر ئەو هەموو مڕاجعە لە چاوەڕوانی نەمێنێتەوە، یەک لە ڕانی یەک لە چەمچەماڵ، هەمووی شوێنی دوورە. باشە ئێستا دەڵێن ئەو کێشەیە بە مەسەلەی تەوتینکردن بە بانکیکردنی مووچە کۆتایی پێدێت. ئێوە هەژماری منتان پڕکردۆتەوە یا بڕیارە لە TBI هەژمارێکی من بکەنەوە بۆی مووچەکاندا پێ بکەن؟ سەبارەت بە هەژماری من زۆربەی مۆزەف ڕازی نییە بیکات، زۆربەیان نەیان کردووە، ڕازی نیان، ڕەفزیان کردوێتەوە. نازانم ئیتر ئەویش شەکەوێتە سەرەوە لەسەر ئەوە بێ ئێستا کێشەکە بەزەوی ڕاتب نەهاتووە. ئێستا سەردانیکەرەکانیش گلەیی لە ئێوە ئەکەن کە لە شوێنی ترەوە هاتوون، دەبوایە شەو پێیان بڵێن کە ئێوە ئیش ناکەن. هەیە لە هەڵەبجەوە هاتووە، ئێستا ئەو برادەرە لە چەمچەماڵەوە هاتووە بە نمونە، دەڵێن با کار بکەن تاکو ئەو کاتێک کە مووچەیان پێ دەێ. ئێوە چی ئەڵێن؟ ڕاستە، منیش لەگەڵ قسەی ئەوانم. ئەگەر من فەرمانبەرێکی حکوومیم دەوام نەکەم، ئەبێ شتێک بڵاو کەم وانێ ئەو کەسە لە شوێنێکی دوورەوە نێت، ئەمڕۆ مامەڵەکەی بۆ ناکرێت، لە بەرەوەی هاتوچۆ نەکابێت و بچێ. ئێمەش ئێستا لە مەوقیفێکی وا ماوینەتەوە نازانین پێیان بڵێین چی، ئایا ئەتوانم بیکەم ئایا ناتوانم بیکەم. ئەوەشی دەسەڵاتی ئێمە بێ بەش بە حاڵی خۆمان حەز ناکەین ئیشی کەس بۆچێ، لەبەرەوەی لەوانەیە باش بزانیت دەستەبەری کۆمەڵایەتی ئەرکێکی زۆر زۆری لەسەرە، زیاتر ئیشەکان لێرە ئەکرێن. هەج بچیتە هەج دایرێک سلسلەی دایرەکە ئەگەڕێتەوە ئێرە ئیلا ئەستۆپاکیەکی دەستەبەریەیە، کەواتە لەم کاتەیە مامەڵەی هەموو خەڵک وەستا سەر هەر. سپاستان خوشکی من. ئێستا ئەمانەی کە لێرەن مراجعن، بەس یەک پرسیار، ئەوانەی کە لێرە مراجعن بڕۆنەوە یان چاوەڕێ؟ ناتوانم هیچ قەرارێک نا بەدەست من نییە، چونکە براکەی من ناتوانم ببورە. ئێوە قەراری بایکۆت بەدەستی خۆتانە یان نا؟ خۆمان بایکۆتمان کردووە و جارێک کەسیش نازانێت کەی دەستەکەینەوە بە ئیش. هەتا مووچە وەرنەگرن دەستەکەنەوە بە ئیش؟ نازانین جارێکە تا بەیانی خوا گەورەیە. ئەمە بەشێک لە ینی ئەم گلەی فەرمانبەرانی ئەم بەڕێوەبەرایەتیە بوو، بەشێکیش لە سەردانیکەران گلەیان هەبوو لەوە. ئێستا بۆ نمونە هاوڵاتیەک لێرە بوو باسی لەوە کرد کە ئەم ئەگەر ئەمڕۆ مامەڵەکەی بۆ نەکرێت لە دەستەبەری کۆمەڵایەتی کە کۆمپانیای هەبوو، دەبێت مامەڵەکەی بۆ تاخیر کراوە بۆ ساڵێکی تر، ئەڵێ بۆم ڕایی ناکرێت مامەڵەکە، بۆیە هەر لێرە چاوەڕێن. بەشێکیان دەڵێن بەڵکو ئەم کێشەیەمان بۆ چارەسەر بکرێت. و ئێستا ئەوە تا ینی. شوێنی فەرمانبەران لێرە چۆڵە، بەشێکیان ڕۆشتوون، ئامادە نین مامەڵەی هیچ هاوڵاتیەک ڕایی بکەن تاوەکو ئەو کاتەی کە دەڵێن مووچەکانیان بۆ دابین دەکرێت و گرفتەکانیان بۆ چارەسەر دەکرێت. هاوکات لەسەر مەسەلەی پرۆسەی بە بانکیکردن پەرلەمانتاری کۆمەڵ لە پەرلەمانی عێراق ڕایگەیاندووە بۆ مانگی نیسان هیچ دیار نییە ئایا مووچە دێت یاخود نا، بەڵام بۆ مانگی پێنج پرۆسەی تەوتینکردن بە بانککردن دەست پێکات. 700 هەزار مووچەخۆر کە لە ڕێگەی بانکی تی بی ئایەوە تاوەکو ئێستا هەژماری منیان پڕ نەکردێتەوە لە ڕێگەی تی بی ئایەوە هەژماریان بۆ دەکرێتەوە، ئەوانەشی کە هەژماری منیان کردێتەوە لە بانکە لە بانکە ئەهلیەکانی هەرێم دەوترێت ڕەبت دەکرێت بە بانکی تی بی ئایەوە، واتە هەم هەژماری من هەم ئەوانەی کە نەیان کردووە لە ڕێگەی تی بی ئایەوە هەژمارەکەنەوە تێکەڵەکرێن، موچەیان لە مانگی پێنجەوە بە شێوەیەکی بانکی بە بانکردن لە بانکان موچەیان بۆ دابینەکرێت، بەو مەرجەی حکومەتی هەرێم داهاتی ناوخۆ ڕادەست بکات، واتە گەر داهاتی ناوخۆ ڕادەست نەکات جارێکی تر هیچ گەرەنتیەک نییە بۆی کە موچە دوانەکەوێت یاخود موچە نەدەێت، یانی لە هەر حاڵەتێکدا دەبێت حکومەتی هەرێم لەگەڵ ئەوەی کە هەژماری من و بانکی تی بی ئای یەک دەگرن دەبێت داهاتی ناخۆش ڕادەستی حکومەتی فیدراڵی بکات تاوەکو موچە بەبێ گرفت دابەش بکرێت.